هەموو بەڕاستی لەیەکی لە جوملەکان ئاڵێ خۆ پیاوان سکیان پڕ نابێت لە ڕاستیشدا بەڕای تۆ پڕ نەبوونی پیاوان بە نەقس و کەمی دانانی یا بە ئیمتیازی ئەزانی ئاڵێ من هەتا دوێنێ پێم وابوو پڕ نەبوونی پیاوان لایەنی باشیە پێگی بەڵام ئێستا پێم وایە ئەمە لایەنێکی کەمی نەقسە لە پیاوا هەیە گەلێ جێگەی خۆرانان و شانازیە کە ئینسان بتوانێت گیانەبەرێک دەستی خۆیان هەڵبگرێ لەبری کەسێک دوو کەس بێت پێگەی لەبەرەوە ئەڵێ هەندێک قسات هەستەکەی کە هەموو دنیا فتح کردووە لەبەرەوە زۆر زۆر گرنگە ئەم بیرکردنەوە یا ماقڵێتە کە زۆر جار ئێمە پێماما بووە پیاو لەبەرەوەی کە لە ژیانی خۆیان هەمیشە بەرامبەرەکەی خزمەتکارێکی و ئافرەکان لەبەرەوەی ئەوان مناڵیانە بێ هەمیشە منێک وەتی بۆ ژیان بەڵام ئەو لەوێ ئەڵێ بەڕاستیەوە گەورەییە کەسێک بتوانێت بەرەمهێن بێ لە جاتی کەسی دوو کەس بێ و کەسی تر لە ناو جانی خۆیان هەڵگرێ ئەمە یەکی کە لە جوملەکان تەمان نموژنە بە درێژایی ڕۆمانەکە قسە لەگەڵ مناڵاکە کە لە ناو سکایەتی بارحاڵ من نامێنشتم تەفاسیلی و بابەتیەوە گۆڕم ڕاستی بابەتیەوە بەختیار عەلیە من لەوانەیە لەو دنیا جوانی بەختیار عەلیە ئەگەر هەرچی بڵی مێشتا هەر کەممان بتبێەوە من بۆ خۆشم ڕاستی وەکو گەنجێک لین هەبوو لە بەختیار لەسەر جەمەوانی کە ڕۆشن بیرم کە ئێمە بەختیاری سکی خۆمانیان نەزانین کەشتەکانیان نەخوێنینەوە پێشتا ئەوان بەڕاستی نەموناویانە کە زیاتر خوشبیری ئێمە بکەن کە زیاتر لێنە میدان کە زیاتر قسەیان هەبێ بەڕاستی من پێم وایە نووسەری گەورە دایمن ئەوانە ڕۆشنبیری گەورە ئەوانن کە کەشتی گەورە کەشکەشی کۆمەڵگاکەیان یەکەن بەڵام لەگەڵەوە شا بەڕاستی ەکرێ چۆنەڵی لە هەموو شتە کۆمەڵایەتیەکانە دەستگیرەوەی بکەن من زۆر جار ئەگەر ئێوە سەیر بکەن لە هەندێک ڕۆمانی کوردی لە پێشووترا زۆر جار ڕۆژبینی لەسەر ژیانی گەنج دروست کردووە بەداخەوە خەڵکانێکە بۆ زۆر خۆشمان نیستن زۆر ڕۆشنبیر بوون لە کۆمەڵگایان نووسەری باش بوون پێگەی لەوانەیە نمونەیان زۆر بێ ئێستا ناکرێت تۆ لێرە باسی کەسێک بکەی بە نوعێکی تر کەوێتەوە بەڵام چۆنەڵی ئەوانە جگەلێکی ئیشی گەورەیان کردەوە بەڵام هەمیشەوایان کردووە کە گەنج ڕۆژبین بێ من پێم وایە ئەبێ نووسەر ئەبێ ڕۆشنبیر لە دنیایە وا بکات کە گەنجان گەشبین کە ڕێگە چارەیان هەبێن هەموو گرفتانی کە تیایەنە لە کۆنمە من دایمن ئەڵێم گەنجی ئێمە دایمن بۆ خۆی دنیایەکی فەنتازی هەیە دنیایەکی هەیە کە دوور لە واقعی خۆی دنیایەکە کە ممارەسەی هەموو شتەکانەکە لە ناو شتێکە لە ناو دنیایەکە کە خەیاڵە کە زۆر جار بووی نایەتە واقع کە زۆر جار مشکلی گەورەی بۆ دروستکە دێت کاکە سەریان جیان من چاوە ماچەکە من چووکی تۆ من زۆر خۆشحاڵ بووم بە دیداری ئێوە نەدەکەم قسەکانی من زۆر بڵەیینە بێ هیچنە بێ منی بەرێکم قسبێتە سەر و دیواری کە ئێوە بەتەمان دروستی بکەن و ئێوە پێوەی ماندوون نەدەکەم منیش وەقتیەوە بتوانم هاوکار بم ئەوە چووکیتان کەم ناو زۆر زۆر خۆشحاڵ بووم بە دڵنیایی ئەکرێ لەمە دوا زۆر ساز ئەکرێ لە مودا بەڕاستی هەموومان هەوڵ بدەین و خەونانی کە هەیە لە واقعەکەنی بێ و خەونانە وا لێ بکەین کە بێن دنیای واقعەوە ئەوەندە لە خەیاڵە نەژین بەڕاستی ئەوەندە لە خەیاڵ لەگەڵ بەڕاستی ممارەسەی هەموو شتەکانمان بە خەیاڵی خۆمانەکەین ئەمە بەڕاستی گرفتە خەیاڵ بشکی بنوی ژیانە بەڵامەتێ مرۆڤ واقعیش بێ تەعامولتا لەگەڵ دەوروبەرەکەی و دانە بڕێ لەو کۆمەڵگایی کە تیایە ژیر و ڕاکردن بە خەیاڵ لەو کۆمەڵگایە لەوانەیە زۆر جار گرفت بۆ دروست کا و داهێنان دروست نەکا و گەنج تەدمیر کا بەڕاستی ئەوە هەموومانی گرفتۆتەوە بە تایبەت مناو کۆمەڵگەی ئێمەیە ئێمە هەستەکەین ئەو شتانی کە لە ژیان بۆ نمونە تۆتێمان چی کچێک بکەی هەستەکەی لە ژیان ڕۆژانە ئەحمەد بۆ نابکرێت چکت کەلتور کەڵچەر ئەمانە ڕێگرە تۆ هەڵە دەیدایی مە لە خەیاڵی خۆتا بیتە سۆپەرمانێ کەسی کە خۆش دەوێت بیفڕێدی بارزی خۆت ماچی کردێگی دایمن هەموو مارفاکەی لە خەیاڵە مشتێکی زۆر بەسیتە حەقێکی زۆر بەسیتی کوروکچێکە بڕاستی ناو کۆمەڵگایە بەڵام ئەمە واز بێتا کە تۆ هەوڵ دەیدایمن بە خەیاڵم شتانە بکەین و کاتێک کە بە واقعی کەی کە بە واقع تووشێم حاڵەتا بی چێژی لێ وەڕناگری چکەس نان هەستەکەی ئەوەی کە لە خەیاڵە کەلوتە لە واقع بۆت ناکرێتەوە کە بۆت نەکرایەوە بەڕاستی ئەمە وازێکە چۆنەڵی زۆر جار ساردی دروستە بێ بەرامبەرەوە ڕێگە دێ بەرامبەرت کە ئەمە شتێکی زۆر زۆر چۆلەیە هەموو شتەکانی ژیان تۆستەیری کە
اما اما دوباره بیته و اما گرفت درست کرد و افعال خوشویستی متعنیه من وندی که بوم فراخ من موجود تنده اگرم زور سپاس بو کاتری که به من تن دخشی و امجالش براستی سپاس تن بو کسانی که مشاکر باقی وادنم و کسانی که چونوی چاویر نیرا و یک تا زنوشی داری و غانیم چاکن من دستیانم کشم و چاوی ناشکم و دستخوشیش با او خوشک برنزا ترسیان به امید یوی که من دریش بی به امید یوی توانیشتی باشترو پیش کشی و خلکانت بی که دینه را نحمال هم